ئەو گۆرانییە لەسەر داوی کاکە بارز خۆشەویست پێشکەشی ئازیزانی گەلەرمیانە دەکەم. ئەی نامەیەکم بۆ ناردووی تکایە بیخوێنەوە نووسیومە خۆشمەوێ دەست پێ بکە لەو شوێنەوە نووسیومە تۆ ناسی بە چاو و گلێنەوە وەرەوە وەکو جاران تۆی ئەشق بچێنەوە تۆ لە دووری من لە دوورم بەچی بکەی بێگە ناگەین نە من نە تۆ کەسێ نییە دەردە دڵی لە لاکەی هەی ئەمە ئەی شاجوانی سەردەمە تاقانەیە لەم جیلە ئەوەی پێی دەڵێ جوانە درۆزن و بەغیلە ڕەسمەکەی لەسەر شاشە و کەفەری مۆبایلە هەر خۆی ناخۆشەکانی شاجوانن بە عایلە تۆ لە دووری من لە دوورم هەرچی بکەین بەیەک ناگەین نە من نە تۆ کەسێ نییە دەردە دڵی لە لاکەی ئەمە. ئای دڵ بەسە بێزار نەبووی هێندە چاوەڕوانی کەی دەتەوێت تاکە ژیانێ بە قوربانی ژیانی کەی پەیمان و وەفا و بەڵێن بە قوربانی جوانی کەی دەبێ نەفرەت لە خۆی و بەڵێن و پەیمانی کەی ئەو سڵۆ بێ وەفایە نابێ خۆت قوربانی کەی ئین بلادی بارزە پیرۆزبایی لێ دەکەی تۆ لە دووری من لە دوورم بەچی بکەین بەیەک ناگەین نە من نە تۆ کەسێ نییە دەردە دڵی لە لاکەی. ئەو گۆرانیە نوێش ئەو گۆرانیەش هۆنراوەکەی نوێیە پێشکەشە بە کاکە بارز و ئاکام و ئەو خۆشەویستانەی کە لێرە میانن. نازانی چۆن خەمبارم کە تۆ دووری و لێرەنی کە تۆ دووری و لێرەنی ئێستا لە ئاسمانی من تۆ مانگ و ئەستێرەنی تۆ مانگ و ئەستێرەنی جێگر وێرانە بێ تۆ ناخەژێنە دیمەنی ناخەژێنە دیمەنی تۆ نابێ قەت خەمبار بی دەبێ دایم پێ بکەنی دەبێ دایم پێ بکەنی جوانن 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 کیژی سلەیمانی جوانن کیژی سلەیمانی جوانن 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 کیژی هەولێری جوانن کیژی هەولێری جوانن بەلا تا دێت و دەڕۆن دەڵێی مانگی تابانن شا بە سەپان نازانن. الله. ئای لەو ڕۆژەوەی جێنێشم نەماوە خواردن و خەوم نەماوە خواردن و خەوم ڕۆژ بووە بە خەفەت و تەنیا گریانە شەوم تەنیا گریانە شەوم بە تەنیا خۆم دەزانم کە چەندە عاشقی ئەوم کە چەندە عاشقی ئەوم وام لێ هاتووە نامەوێ لە لای خەڵکی دەرکەوم لە لای خەڵکی دەرکەوم ئەمشەو کە لە هەولێرم لای بەرز میوانی ئەوم لای بەرز میوانی ئەوم جوانن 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 کیژی ناوەولێر جوانن کیژی ناوەولێر جوانن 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 کیژی ناوەولێر جوانن کیژی ناوەولێر جوانن بەلاتا دێن و دەڕۆن دەڵێی مانگی تابانن ئەڵێی مانگی تابانن. Come on! ئەتە بۆی بۆ زانای مام فارسی تایبەت بە. دەمرم بەبێ تۆ، ئەی تۆ کوانێ وەفاکەت، ئەی تۆ کوانێ وەفاکەت. من بۆ ئەوینێ مردم، تۆ هەر ئەوە بۆ چاکەت، تۆ هەر ئەوە بۆ چاکەت. ڕێی ئەوینی چۆن بەردا، پڕ لە خەم بۆ ڕێگاکەت، پڕ لە خەم بۆ ڕێگاکەت. تۆ بەم جۆرە گۆڕاوی، وانە بووی سەرەتاکەت، وانە بووی سەرەتاکەت. عید میلادی بەرزا، عید میلادی بەرزا، پیرۆز بابن لە چاکەت، پیرۆز بێ تۆ لە چاکەت. جوانێ جوانێ جوانێ، کیژی ناوە و لێر جوانێ، کیژی ناوە و لێر جوانێ. بەلاتا دێنەوە هاوا، بەلاتا دێنەوە دەڕۆن، دەڵێ مانگی تابانێن، ئەڵێ مانگی تابانێن. ئای دێ وەرنێ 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 دێ وەرنێ، دێ وەرنێ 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 دێ وەرنێ، دێ وەرنێ وەرن دیلانی ئەسمان. يلا ئای چاوی ڕەشی دەریازی لێوەرنێ، هەڵیان دێنی چەند بەنازی لێوەرنێ، بە کوشتنێ ماوەخوازی لێوەرنێ، لێوەرنێ وەرن دیلانی ئەسمەر. آه. ئای لە دوورەوە سەیرم دەکا لێوەرنێ، بە ئیشارە بانگم دەکا لێوەرنێ، زومزانیم حەزم لێ دەکا لێوەرنێ، زانیم دڵێ درۆ دەکا لێوەرنێ، وەرنێ وەرنێ وەرن دیلانی ئەسمەر. ئەو الله بۆ حەمەی بەیاری تایبەت. يلا يلا ها ها. حجاز حجاز حجاز. ئەی نامەی بۆ من نووسیوە دەڵێ یەشن درۆیە، نامەی بۆ من نووسیوە دەڵێ یەشن درۆیە، منیش دەڵێم وانییە، جوانی چاوۆ برۆیە. عید میلادی بەرزە، چی میوانی ئەنگۆیە. چۆن دەبێ چۆن دەبێ حاڵی من ئاوا بێ، چۆن دەبێ چۆن دەبێ ژیان بێ ئەو نابێ. ها. ئەی ئێستا شەوان تا بەیان یادی چۆن دەکەمەوە، ئێستا ژیرۆ دەم بەدەست عاشقی ئەو سەردەمەوە، ناتوانم لە یادێکم، ناتوانم بیرکەمەوە. عید میلادی بارزە، ئێمە براین پێکەوە، لەلای خاڵە بارزێ دەڵێن بیر چۆتەوە. چۆن دەبێ چۆن دەبێ حاڵی من ئاوا بێ، چۆن دەبێ چۆن دەبێ ژیان بێ و نابێ. الله الله. ئەرەوەی بۆم لادە بۆم لادا، دەرگای حەوشەم بۆ لادا، ئەی بۆم لادا بۆم لادا، دەرگای حەوشەم بۆ لادا. ئەوەندەم کراتون شۆ ئەو ڕێگە بۆ بەزادە، ئەوەندەم کراتون شۆ لای ماڵتان بوو بەزادە. الله. دەردم شارایە بۆچی لەگەڵمانایە ناوێرم بچمە ژوانی دوو ددانی تەڵایە ئەو کچەم گەلێ خۆشەوێ بۆچی ماچم پێنایە عید میلادی بارزا بیپارێزی ئەڵڵایە لەگەڵ ڕەفیقەکانی هەرچی لەگا دەدایە ئەخ بۆم لادە بۆم لادا دەرگای حەوشەم بۆ لادا ئەخ بۆم لادە بۆم لادا دەرگای حەوشەم بۆ لادا ئەوەندەم کرات و چۆ ئەو ڕێگە بوو بە ژادە. ئەڵڵا. هەی دەوای دەردم زەینەبێ خێراچیتی عەنەبێ بۆ دەبێ لە سەرماسێ من و تۆ کێشەمان بێ هەر وەک ئێران و ئێراق لەسەر شەتەل عەرەبێ بەسە بچینە مەحکەمە زانی چی مەبزور دەبێ هەرچی من بە تۆ متوە هەمووی بێنە حسابێ ئەی سەربانی دۆڕەمەری گوێی لە بەندی جێگر بێ ئەی عید میلادی بارزان یاخوا تەمەن درێژ بێ لەگەڵ میوانەکانی ئەو تراکەی بەدڵ بێ لە هەولێرم میوانێم ئەو گۆرانیەی بەدڵ بێ ئەی لادە دەلادە دەرگای حەوشەم بۆ لادا بۆم لادە بۆم لادا دەرگای حەوشەم بۆ لادا ئەوەندەم کرا تۆ چۆ ئەو ڕێگە بوو بەجادە. سپاس.